بسم الله الرحمن الرحیم خوش به هرین عزیز و خوشویست اوکات و هموکاتی کتان شاد و کامران قناعت و آرامی دو نعمتی زور زور گورنا لو نعمتانی که و خدا به بندگانی خویده بخشیدن بلام ای همو کسی قناعتی هی ای همو کسی رازیه با او حالتی که و تیده بگو من قناعت به معنی نه که و انسان دست و سامیدن قناعت بوي بو تايك و انسان هول كوشش خوي بتواوي بداتن بلام جياني چون بو رازي بي بش يعني خوي قناعتي هبي بو واقعيك و هيتي يعني دواي اوي كار كوشش خوي بتواوي كر دواي اوي وكو بيويس بلاني دانا لبو جياني خوي دواي اوي وكو بيويس ماندوبو لبو اوي جياني خوي برو باشتري بباتن قناعتي هبيتن يعني تاولي كر نبيتن يعني تاولا خەڵکان یەک نەکا کەوا لە سەروی خۆیتی بەڵکو تەماشای ئەو کەسانە بکاتن کەوا لە خوارە خۆینە بەزنی ئەو ئینسانێکی ساغا زۆر کەسەیە چاوەکانی نیەخۆ ئەو دوو چاوی ساغی هەیە سوپاس دە بەخوا زۆر کەسەیە جوێیەکانی نیەخۆ ئەو دوو جوێی ساغی هەیە سوپاس بەخوا زۆر کەسەیە دەستی نیە قاچی نیە ئەو دوو دەست و دوو قاچی باشی هەیە سوپاس بەخوا زۆر کەسەیە خانووی نیە ئەو خانووی هەیە سوپاس بەخوا اگر خانوینی دتوانی لکریسی دابنیشی و باش کریه که خوی بداتن سپاس بخوا یعنی لزور کسان باشتره همو کسی اگر بیر بکاته و لزور کسی دی که باشتره بلان بیگو من هنده کجلوی باشترن بای انسان نبی بوانه بگریتن که والا سروی خوی نه و همیشه خفت بخواتن لوسی فلان اینجا بیتن قصه پی بلای بی سکایتی پی بکا بیدلی خوی پیتون بکاتن والا فلان لو مستوایج نیه ئەو هەموو شتەی هەیە ئەم پلۆپایە هەیە ئەوەی هەیە ئەوەی هەیە من وەکو وینیمە سەیارەکەم وەکو سەیارە وینیە خانووەکەم وەکو خانووی وینیە ماڵ و مورکەکەم وەکو ماڵ و مورچی وینیە لە ڕاستیدا ئەمانە ئارامی دەشێوێنن بەڵام کاتێک ئەتوو هەوڵت دایە خوای گەورەش ئەوەی پێبەخشی کەوا هەتە ئەو واقیعی کەوا هەتە دڵت پێی خۆشە بۆ سوپاسی خوای لەسەر دەکەی خوای گەورە وەکو گوتمان لە بۆت زیاد دەکاتن و ئارامیت پێدەبەخشیتن ئیسۆب کەوایەکێکە لە بلیمەتەکانی یۆنان لە نزیکەی چەند سەدەیەک پێش شەش سەدە پێش زاین لە ژیاندا بۆ سەدەی شەش یان سەدەی حەفتی پێش زاین ئیسۆب کۆمەڵێک حکایەتی هەیە بە خورافاتەکانی ئیسۆب بەناوبانگن خورافە بۆ معنایی نەکەوە ئەمانە شتی پرۆفوچن بۆ معنایانەی کەوا ئەوانە چیرۆکانێکن لەسەر زمانی گیانداران لەسەر زمانی ئاژەڵان لەسەر زمانی ماسیەکان لەسەر زمانی ئەم شتانە چیرۆکەکانی پێشکەش کردیە بەڵام لە ڕاستیدا ئەم چیرۆکانە ئەم حکایەتانە حکمەتی زۆر زۆر گەورەیان لە خۆ گردیە و هەتاوەکو ئێستا لەو کاتی و هەتاوەکو ئێستا تەرجەمە بوونە لە بۆ ئەدەبیاتی زۆربەی میلەتانی دنیا لە زۆربەی وڵاتاندا لە لای زۆربەی خاوەن زمانەکاندا ئەم چیرۆکانە بە شێوەی زۆراو زۆر دەجێڕدرێنەوە و هەتاوەکو ئێستا تراسێکی گەورەیان لە فکر و لە بەرهەمەکانی ئینسانی لەسەر پشتی زەویدا دروست کردیە لەبەرچی لە بەرەوەی ئەم چیرۆکانە واقعینە و ئەو چیرۆکانە فێرە ژیان لە گومڕایی بخەونت ناکەن بەڵکو فێرە ژیان لە واقیع و حەقیقەتت دەکەن لە یەکێک لەو چیرۆکانەی باسی دوو مشکی دەکاتن مشکێک لە لادێیە و مشکێکیش لە شارییە مشکێک لە ژیانێکی فەقیردا دەژی و زۆر قەناعەتی هەیە و زۆر پێڕازیە مشکێک لە ماڵێک دەژیتن کەوا زۆر دەوڵەمەندن زۆر ئەهلی تەرەف و زۆر ئەهلی زیادە ئیسراف و ئەو شتانەنا لە ناو ناز و نیعمەتێکی زۆر زۆردایە ڕۆژێک مشکی لادێکەوە دڵی زۆر سافە دەوێت برادەرەکەی دەعوەت بکاتن کەوا مشکی شارە ئیتر دەعوەتی دەکاتن پارچە سێوێکی گەنی و پارچە نانێک و هەندێک حەلوای کۆن ئەوانەی کەوا هەموو کۆ کردیتەوە بۆ ئەوەی ئەو ڕۆژەی برادەرەکەی شاری دێتن دەعوەتی بکاتن دەعوەتی دەکا بەو شتانە پێی وایە شتێکی زۆر زۆر باشی کردیە و جەوێکی زۆر ئارام و زۆر خۆش لە دەرەوەی ماڵەکان لە خۆیان لەناو چێلگەی ئەو شتانە دەخۆن هیچ مەترسیان نییە بەڵام مشکی شاری لەبەر ئەوەی لە شاری نیعمەتەکان زۆرترن زۆر لوتی بەرزە و هیچ حیسابێک لە بۆ ئەو ئارامیە هیچ حیسابێک لە بۆ ئەو ئەمینیە هیچ حیسابێک لە بۆ ئەو کەشەی ناکاتن کەوا هیچ ترسێکی تێدا نییە زۆر بە ئاسودەیی
لە بۆ خۆیان خواردنی خۆیان دەخۆن، زۆر بە ئاسودەیی قسەی خۆیان و گەمەی خۆیان دەکەن. لوتی بەرزە تەنانەت سوپاسیشی ناکاتن، تەنانەت دەستخۆشیشی لێ ناکاتن، بەڵکو پێی دەڵێ ئەمە چییە؟ ئەمە چۆن تۆ بەو ژیانی ئێرە ڕازی؟ وەرە فلانە ڕۆژی وەرە شاری لە لای من، ئەوجە بزانم من چۆن دەعوەتێکت دەکەم. ڕۆژێکیان ئەو مشکەی لادێ ئیتر دێتە شاری، دێتن دەبتا دعوەتی ئەو برادەرەی کە مشکی شارە. ئەو ڕۆژی ئەو ماڵی مشکەکە لێیە، دعوەتێکی زۆر گەورەیانەیە و خواردنێکی زۆریان لەسەر سفرەکان دانایە، خواردنەکەیان دەخۆن. ئیتر دەچنە ئەو پارکەی نزیک کەوا هەر لە بەشێکی دیکەی حەوشەکەی ئەو ماڵەیە کەوا ماڵی دەوڵەمەندەکەیە، بە خۆیان خەریکی ئاهەنگ و شت دەبن. خواردنەکە لێرە لەسەر سفرە و مێزەکان دەمینێتەوە. ئەو مشکە دێتن، مشکە برادەرەکەشی دێنیتن، لە بە خۆیان خواردنی خۆیان دەخۆن. بەڵام هەر تۆزێک دەیانەوێت لە خواردنەکان نێزیک ببنەوە، یەکێک دێتن. کە یەکێک دێتن دەبی خۆیان بشارنەوە و بسنەوە کونێ و دەترسێن. ئەو یەکە ماوەیەک لەوێ دەبی دوایە دەڕواتن. اینجا جارێکی تر دێنەوە بە ترس و لەرز بۆ ئەوەی شتێ بخۆن. دیسان شتێ دەخۆن و ناخۆن، یەکێکی دیکە دێتن. بەم شێوەیە وەزعیان زۆر، یعنی بە ترس و لەرزێکی زۆر. ڕاستە خواردن زۆر بوو، بەڵام نەیانزانی چیان خوارد، نەیانزانی چ تامێکی لێهات، ئەوەندە لە ژیانی خۆیان دەترسن. لەبەر ئەوە مشکی شار بە مشکی لادەی گوت ئیتر لە مەولا لە لای من بمێنێەوە. مشکی لادەی پێی گوت نەوەڵە کاکە، من لە لای تو نامینێمەوە، من دەستمەوە گوندەکەی خۆم، چونکە لەوێ ئازادی هەیە، چونکە لەوێ ئارامی هەیە، چونکە لەوێ من ژیانم لە مەترسیدا نییە. تۆ لێرە ژیانت لە مەترسیدایە، پێم ناڵی تۆ چۆن ئیدارە دەکەی بەو دڵە ڕاوکەی و بەو ترس و بەو خەفەتەی. هەمیشە لەوەی دەترسی کلکت پێوە بی، هەمیشە لەوەی دەترسی یەکێک بێ و شتێکت لێبدا و بتکوژیتن. بەڵام من ئەگەر بێت و خواردنەکانیشم وەکو تۆ زۆر نەبی، ئەگەر ژیانیشم وەکو تۆ خۆش نەبی، ئەگەر بێت و هەندەی تووشم نەبیتن، بەڵام لە گوندی زۆر بە ئاسودەیی دەژیم. هەمیشە لە ناو چێلگەیمە، کەسم لێ نێزیک نییە، کەس پەلامارم نادا، گەمەی خۆم دەکەم، ژیانی خۆم بەخۆشی بەسەر دەبەم، بۆ قەناعاتێکی باشم هەیە بە ژیانەکەی خۆم. ئیدی ئەو قەناعەتە مای ئارامیە، مای خۆشبەختیە. من لە ڕاستیدا نایگۆڕمەوە بە واقیعی ئەتوهەدا، تۆ بە ئارەزووی خۆت، بەڵام منیش بە ئارەزووی خۆم. بەم شێوەیە ئەو دوو مشکانە لە یەکتری زیادە بنەوە. بەڵام لە ڕێگەی ئەم چیرۆکەوە ئیسۆب دەرسێکی گەورەمان فێر دەکاتن کەوا قەناعات زۆر زۆر گرنگە. ئەوەی ئارامی لۆ دڵەکان دێنیتن، ئەوەی خۆشی لە بۆ دڵەکان دێنیتن، ئەوەی کەوا بەختێکی باشت لە بۆ دروست دەکات، کەوا زۆر جارێمە خەڵک یعنی لەسەر زاریتی فلان بەختی هەیە، فلان بەختی نییە. لە ڕاستیدا ئەم بەختە بەهۆی سلوکی ئینسانەکانەوە دروست دەبیتن. هەتا ئینسان باشتر بیر بکاتەوە، هەتا ئینسان باشتر تێبگاتن لە ژیان، خۆشبەختتر دەبی و ئارامتر دەبی و ئاسودەتر دەبیتن. خوای گەورە فەرمی خۆتان تووشی تەهلوکە مەکەن، واتە بەدەستی خۆتان خۆتان بەرەو لە ناوچوون و بەرەو مردن و بەرەو ناڕەحەتی و ژیانی ناخۆش مەبەن. یعنی ئینسان بەدەستە خۆیتی، ئەگەر بەخۆی بیەوێ ئەوە بەخۆشی دەژی، بە ئارامی دەژیتن. ئەگەر بێت و قەناعاتی هەبیتن، ئینسان توش نابی، ئینسان نافەوتێ. بەڵام کاتی قەناعاتی نەما، بێگومان ئەو کاتی دەفەوتی، ئەو کاتی ماڵی لێ وێران دەبیتن. لە لای خۆمان دەگوترێ ئەلقەناعەت کەنزون لا یوفنا، قەناعەت گەنجینەیەکە کەوا لە بن نایەتن. هیوادارین هەمومان قەناعەتمان هەبی بەوەی هەمانە، بەڵێ با کۆشەکانمان بەردەوام بیتن، بەڵێ با خەونەکانمان گەورە بیتن، بەڵام ئەمە ناڕەحەتمان نەکاتن. ئەگەر بێت و بە ڕۆژەشی نەگەیشتینەوە دیهێنانی خەونەکانمان بە ساڵێکی نەگەیشتین، چونکە ژیان پرۆسەیەکی بەردەوامە، کار و کۆششی بەردەوامی دەوێتن. هەموو ڕۆژێ ئەتوو لە خۆناغێکی دای ژیان بەو شێوەیەیە، مادەم هەموو ڕۆژێ ئەتوو لە پلیکانەی تەمەن، لە پلیکانەیەکی دەوەستی کەوابی خۆشیەکانیشت و دەستکەوتەکانیشت هەموو ڕۆژێ لە پلیکانەیەکی دەوەستیتن، کەس ناگاتە بە ماوەیەکی کام، کەس بە چاولێکەری، کەس بە ماندیبوونی زیادە ناگاتە خۆشبەختین و ناگاتە ئەو شتی کەوا دەیەوێ. بەڵام بە عەقڵ و بە قەناعات و بە کۆشش دەگاتە هەموو شتێک کەوا مەبەستێتی وە خەونی پێوە دەبینی بە پشتیوانی خوا. خوای گەورە هەموو لایەک.